ئێمە بەترێکتر هاتیین بەچی بڕۆینەوە؟ چیام شوێنە؟ دەنگەکان زۆر سێرن. سڵاو بەڕێز ئەزدیها. ئەوە چییە؟ ئەوە هاوڕێی منە و ئەژدیهایە زۆر بە قسە مەکات. ئەو هیچ لە بەلەمەکەمان ناکە، ڕاستە؟ بوەستن، ئەو هیچمان لێ ناکە بۆ قسەی بێت؟ نەخێر، یانی چیچمان لێ ناکە لەسەرم بەلەمە بچووکێن، شتێکمان لێ بێ هەرکەس بەهانامان و نایە. ئەمەش بەهۆی ئەسبە پرتەقاڵێکەوەیە. من بۆ بوختیانەکەی هەمووی خەتای ئەسبە پەمەیەکەیە. من ئەوە چیڵن ئێوە؟ هیچ کامتانین ئێوە بۆچی بوختان بۆ خۆتان هەڵەبەستن؟ ئێوە لای منن، دەبێ هاوڕێکان ئاگایان لە یەکتر بێت. یانی تۆ ئەمەت لە پێناو ئێمە کردووە؟ بەتڵناییەوە، من وام کرد بەشکم ئێوە سەلامەت بن لێرە، بۆ ئەوە کاتێکی خۆش بەسەر ببەین. من وام زانی ئێوەم، بەڵام ببوورە، من بە هەڵە تێگەیشتم. هەندێ جار کە پێشنیار بۆ کەسێکەکەی ڕاستەوخۆ پێی مەڵێ هەتا لێی دڵنیا ئەبیتەوە. بەڕاستی ئەم هەستە زۆر شیرینە، هیوادارم هەروا بمێنینەوە. خۆشبەختانە ئەمە بەسەر هەموو کەسێک دادێت، دەبێ هەموومان لێبوردە بین. هەمیشە پێکەوە بوون دەرەنجامێکی باش دێنێ بۆ هەمووان.